امریکا و شمارەیەک لە وڵاتی ئەوروپی پێشوازیەکەن لە بڕیاری دیاریکردنی کاتی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لەلایەن هارێمی کوردستانەوە لە 25 شوباتی 2024. ئێلینا رۆمانۆسکی باڵیۆزی ئەمریکا لە عێراق لە تویتەکە ئاڵێ پێشوازی لە ڕاگەیاندنەوەکەی نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە 25 شوباتی 2024 باجۆرێك هەڵبژاردنێکی ئازاد و دادپەروەرانە لە کاتی گونجاودا بناغەیە بۆ دیموکراسیەکی تەندروست. کۆنسوڵخانەی گشتی ئەڵمانیا لە هەولێر ڕایگەیاند پێویستە سەرجەملایەنەکان بەشداری بنیادنەرانەیانە بێت لە پێناو دڵنیابوونەوە لە ئەنجامدانی هەڵبژاردنێکی ئازاد و دادپەروەرانە. باڵیۆزی ئیتاڵیا لە بەغا ئاماژە بەوەکە مافی دەنگدان کۆڵەکەی دیموکراسیە دەرفەتی بەنرخەوە وڵاتیانی هەرێمی کوردستان تا دەنگی خۆیان بدەن. لەوبارەیەوە کۆنسوڵی گشتی هۆڵەندا لە هەولێر ڕایگەیاندووە پشتگیری تەواوی هەڵبژاردنی ئازاد و دادپەروەر و گشتگیرەکەی بۆ وڵاتیانی هەرێمی کوردستان بتوانن مافی دەنگدانیان هەبێ. هەرێمی کوردستانی عێراق بڕیار بوو ساڵی 2022 هەڵبژاردن ئەنجام بدات، بەڵام با هۆی ناکۆکی نێوان حیزبە دەسەڵاتدارەکان یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان لە سەر یاسای هەڵبژاردنەکان دەنگی زیادکراو یان ساختە لەناو تۆماری لیستی دەنگدەران ڕێک نەکەوتن و هەڵبژاردن ئەنجام نەدرا. پەرلەمانی کوردستان تەمەنی درێژ کرایەوە بۆ ئەوەی چە یاسایی بدۆزنەوە و دۆخەکە هێور بێتەوە و هەڵبژاردن ئەنجام بدەن، بەڵام پێی نەگەیشتن و لەلایەن دادگای فیدراڵیەوە پەرلەمانی کوردستان بە نادەستووری وەسف کرا و پەرلەمانی کوردستان هەڵوەشێنرایەوە دۆخی هەرێمی کوردستان کەوتە دۆخی بۆشایی یاسایی و دەستووریەوە. ناپەرلەمانی هەیە و حکوومەت و سەرۆکایەتی هەرێمەکەیشی کاربەڕێکەر و ماوەبەسەرچوون، وەی ئێستا هەرێمی کوردستان چاوەڕوانی دەستی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق تاوەکو بتوانێت لە 2024 هەڵبژاردنێکی بۆ ئەنجام بدات.